نمونەیەکی لەگەڵ ڕاستیانیەک نمونەی کەماوە بە گۆرانیەکی بۆ منە دەستەڵاتی من چی بوو گوڵ نیشانەگە بۆ منە بە شێوازە ڕاستەقینەکەی خۆی بیژەنیت و ئەو کاتێک کە فیوژنیت بڵێن تاوێتیەکی لەگەڵ میوزیکێکی جازە ئەتوانین بڵێن ئەو جیاوازیە بۆ نمونە ئەتوانین بڵێن بابەتی ئەوەی کە خۆی بۆ منە چۆنە میوزیکە خودی موزیکەکەیە بەڵێ ئەزەکە تێکەڵیگەێ